حەزم نەکرد ئەمە لە دەست بم، حەزم کرد لەگەڵ ئەوەی عشیریکەم. ئەو بەتە نازانم چی دەرەچێت لە ئەوڵەوە تا ئاخیر، بەڵام من خۆم عاشقی هەندیم، زۆر زۆر حەز لە هەندیە. خۆشم مەڵێن خۆزێک لە هەندیە چی هیوادارم شتێکی خۆش دەچ، بریانی بە گۆشت، بریانی بە شرێم، بازم شرێم بە بخوا نازانم لە هەندیە مان چی پیاده. ئەمە پێنج شەش نەوە کەبابە، ئەمە بە گۆشتە، ئەمە بەنازانم چی، ئەوان بەنازانم چی، بەس ئەمە لە هەمووی مهمتر بوو بۆیان هێنام. یعنی زۆر سەرنجی ڕاکێشام. نانێکە ناوەکەی قیمەتیایە، تەوان بەخۆ نازانم چۆن چۆنی شێ خۆن چۆن پێم وتم چۆن چۆنی خوێوکیان فڕخۆ چۆنی خۆی بیخۆ. ئەمە وازانم ئاوا کی بێرەیە لەگەڵ ئەم سۆسۆ مۆزوو تەرتیبات و شتاغەیە. ئەمشە تۆ دەتامی لە کرێمین چی لەگەڵ بەهارات و داودەرمانە زۆر خۆش. ئەڵەت ئەمەش خۆی داودەرمان و بەهارات و خۆشتانی تیایە. بەخوا نازانم ئەوە چییە، سەوزەڵات و قارچ گۆشتانیە. ئەمە پێم وابێ گۆشتە، بەڵێ گۆشتە لەگەڵ بریانییە، لەناو بریانییە لێ خواردنەکەم نتوونە ماستاوێکیان بۆ ناوم شیرین. ئەو ماستاوە شیرینەکەی بەسەری ئەسڵ هەر ناتوانی بخۆی. ئەمە شرێمپە، ئەویش لە ناو بریانیایە. ئەمەشە زۆر زۆر خۆشە، ئەمە شرێمپەکەیە. دەت ناتێ دەلات بە ئەوە سێرم مەکەن. ئەڵێ خواردنی هەندی ئەگەر دەستی بەرنەکەوێ ئەو خواردنە شایانی خواردن نییە، ئەی ناکە بخورێ. ئەمە نازانم چیەوە دیشکە. کەبابی زۆر خۆش، ئەمە گۆشتە. حەزمەکەش زیاتر وردەکاری بەم، بزانم چۆن چۆنی دروستکاری زیاتر وردەکاری بەم، بەڵام زۆریشم پێوتم خۆیان عەزیز بکەشم بێنە ئێرە بۆمان باسکەن چی و چی نییە. بەڵام بەداخەوە پێم وابێ نەیانتوانی خەمەش بۆ بۆ ئەوە بوون ژا چی کردووە؟ چی کردووە شێخە؟ ماسی، ئەمە ماسی بوو، ماسی بەشلە. هەچی داسەنم خواردەوە بە زۆر خۆش ئازانی، زۆر خۆش. نازانم چۆن ئەمان پاوەکەم، بە قوعان خۆ پاویش نابێ. ماستاوێکی شیرینی بکەمەوە بەسەرە. داوای لەبەر نەکەم، ئاوا لە دوورەوەی بینن. حەزمەکرد بێمە ماڵی تاکە بە تاکەتانەوە، ئاوا بەدەستی پڕەوە خزمەت بێمتان کەم. بەڵام حەزم کرم تەجروبەی لەگەڵ ئێوە داوەشکەم. ممنونتانم تا ئێستا بینیتانە، ممنونتانم تا ئێستا سەیری ڤیدۆکەتان کردووە. تاکەتم چوو لە خواردنی سەجادە، دەستم لە خواردنی سەجادە هەڵگرت. حەتمەمانتان پشاندم، بەڕاستی خۆشە، بەڕاستی من لەزتم لێبر. برارۆێک دەنکحێنی بەساقی تیا بوو، یاک دەنکحێنی بەساقی تیا بوو لە دەم ماتەقی ئەوە لوقمە قازیە. هەمووتانم خۆشەوێ، چاوی هەمووتان ماچەکەم. ممنون تا ئێستا بینیتان. ڕەخنە و سەرنج و تێبینیەکانتان گەورەتر مەکات. هەمووتانم خۆشەوێ، دانیشتن بەخێر، تەندروست و سەلامەت بنێت.
لە دوای نەخواردن هیچ شتێک لەوە خۆشتر نییە جوێەکانت ڕێ لە ئاوازێکی زۆر زۆر خۆشت بە جددی نادار بوو.